ئاوی سازگار و گرینجەکانی. ئاو بۆ مانەوەی هەموو زیندەوەرە زیندوەکان گرینگە. زۆرێک لە زیندەوەران دەتوانن لەسەر ئاوی سوێر بژین. ئاوی سازگار هەمیشە ئاوی خواردنەوە نییە. بە واتایە کە ئاوی سازگار هەمیشە ئاوێکی سەلامەت نییە بۆ خواردنەوە لەلایەن مرۆڤەکانەوە. زۆربەی ئاوی سازگاری زەوی، ئاوی سەرزەوی و ژێرزەوی تا ڕادەیەکی بەرساو بۆ خواردنەوە ناشێت. ئاوی سازگار بە ئاسانی بەهۆی چالاکیەکانی مرۆڤ یان بەهۆی پرۆسەی ڕووداوە سروشتیەکانی زەویەوە پیس دەبێت. ئاوی سازگار لە ڕێگەی پرۆسەی سووڕی ئاوەوە پڕ دەبێتەوە دەگەڕێتەوە باری خۆی. کەتەیدا ئاوی دەریا و دەریاچە و دارستان و زەوی و ڕووبار و کۆگاکان بە هەڵم دەبێت و دەبێتە هۆی دروستبوونی داباری. ئەگەر ئاوی سازگار زیاتر لە ڕێگەی چالاکیەکانی مرۆڤەوە بەکاربهێنرێت لەوەی کە بە شێوەیەکی سروشتی دەگەڕێتەوە، ئەوا ڕەنگا ببێتە هۆی کەمبوونەوەی ئاوی سازگار یان کەمی ئاو لا سەرچاوەکانی سەرزەوی و ژێرزەوی و دەکرێت زیانێکی گەورە با ژینگەکانی دەوروبەرمان بگەیەنێت. هەروەها پیسبوونی ئاو دەبێتە هۆی کەمکردنەوەی ئەو ئاوە سازگاری لەبەردەستمانە. سەرچاوی بنەڕەتی نزیکەی تەواوی ئاوی سازگار بریتیا لە دابارین بە شێوەی تەم و باران و بەفر. دابارینەکە لە کۆتاییدا دەبێتە هۆی دروستبوونی ئاو کە مرۆڤەکان دەتوانن وەکو سەرچاوی ئاوی سازگار بەکاری بهێنن. لەوانەش گۆم و دەریاچە و ڕووبار و چەم و ئاوی ژێرزەوی و سەرزەوی لە ناوچە بیابانەکاندا یان ئەو ناوچانەی کا خاکەکەیان وشکە وەرزە با دەتوانێت خۆڵ و تۆس هەڵبگرێت و ئەمەش دەتوانێت لە شوێنەکانی تر بە شێوەی دابارین ببارێت و ببێتە هۆی پیسبوونی ئاوی سازگار. ئاو پرسێکی گرینگا بۆ مانەوەی هەموو زیندەوەرەکان. هەندێکیان دەتوانن ئاوی سوێر بەکاربهێنن، بەڵام زۆرێک لە زیندەوەران لە ناویاندا زۆربەی زۆری ڕووەک و شیردەرەکان بۆ ئەوەی درێژە بە ژیانیان بدەن پێویستیان بە ئاوی سازگارە. سیستەمی ژینگەی ئاوی سازگار بە تێپەڕبوونی کات گۆڕانکاری بەرچاوی بەسەردا هاتووە کە کاریگەری لەسەر تایبەتمەندیە جیاوازەکانی سیستەمی ژینگەی هەبووە. بۆیە پێویستە هەموومان ئاگاداری ئاوی سازگار بین و بە ئافی ڕووی نەدەیت.